دیارە ئەمڕۆ کەم گربوونەیە کرا بۆ هاوخەمی و دڵسۆزی و پشتیوانی بۆ مسلمانانی بۆرما. ئێمەش وەکو مەڵبەندی گەرمیانی کۆمەڵی ئیسلامی بەشدار بووین لەم گردبوونەوەیە. دیارە پێغەمبەری خوا فرمێ سەڵ الله عەلەیهی وسەلەم مسلمان هەموو مسلمانان وەکو جەستەیە گوان چۆن ئەندامێکی دێدە ئازار هەموو ئازار هەموو لاشەکە گرێتەوە. ئێمەش لە هەر کوێکی ئەم سەرزەمینە مسلمانە گەشت و ئازاری پێ بگا، بڕاستی ئێش و ئازاریش بە ئێمە ئاگا و ئەم گردبوونەوەیشمان ئاماژەی هاوخەمی و پشتیوانیە بۆ مسلمانانی بۆرما کە هەرچەند ئێمە بەڕاستی ناتوانین وەکو لە نزیک و هاوکارێکی باشتر لە ڕووی مادی لە هەر ڕوویەکێک تر بکرین، بەڵام ئەوەندەمان پێکرێت لێرە گەر بە دوعایەکی خێر بە گردبوونەیەک لەم شێوە گردبوونەوانە وەکو پشتیوانیەک بۆیان مێ دەکەن خوای پەرگار ئەمەش لە ئێمە وەرگرێ و گلەیەک شمێ لە بەڕاستی لە دەسڵاتدارانی هەرێمی کوردستان کە لە هەر شوێنێکی ئەوروپا لە فەرەنسا لە هەر کوێ نەفەرێک کوژێک یەکسەر بێ دواکەوتن بەیاننامەیەک دەرەکا، بەڵام مسلمانانی ئاراکان ئەوە تا وەکو چۆن ئێمە ئەنفال کراین، کیمابران کراین، ڕوخێنراین، دەربەدەر کراین، هیچ کەسێکمان نەبوو جگە لەخوا ئاراکان وەکو ئێمەن ئەبێ کورد ئەبوایە کورد پێش هەموو وڵاتانێک پێش هەر کەسێکی تر کورد پشتگیرتر بووایە و هەڵوێسی هاوخەمی دەربەبڕیایە، چونکە ئەوان وەکو ئێمە بەڕاستی وەکو کورد بێکەس